آیا هرگز لبرای سیستمی حکمرانی ژاپن پرسیارت کردوه؟ آیا لسرتای دروزبونی و تاکوی استا هیچ گۆڕانکاری کی تێدا کراوە؟ او هۆکارانە چین کە لە پشت پێشکەوتنی ژاپۆنەوەی ژاپۆن سیمبولی پێشکەوتن کاتێک باز لە ژاپۆن دەکرێت زۆربەی کاتەکان بینا و باڵەخانە بەرزەکان مەن بە مێشک دادێت هەموو ئەوانەش بۆ پێشکەوتوویی وڵاتەکە دەگەڕێتەوە لە ڕووی ئابووری و سیاسی و پیشەسازیەوە بەڵام هەموو ئەو پێشکەوتن و سەرکەوتنانەش لە دوای ئەوەوە دێت کە ژاپۆن بە خراپترین و کوشندەترین شێوە توشی ڕووخان بووەتەوە بەتایبەتی لە ماوەی جەنگی دووەمی جیهانیدا بەهۆی ئەو جەنگەشەوە یەکێک لە ناوچەکانی ئیمپراتۆریەتی ژاپۆن وێران بوو کە یەکێک بوو لەو ناوچانەی کە کۆنترین زنجیرەکانی فەرمانڕەوایی تێدا بووە لەگەڵەوەشدا ئەو جەنگە وەک سەرەتایەک دانرا بۆ کۆتایی هاتن بە سوپای ئیمپراتۆریەتی ژاپۆنی کە هێرشیان کردبووە سەر بەشێک لە ئاسیای ناوەڕاست بەڕای ئەوەش لە کاتی جەنگەکاندا فڕۆکەوانەکانی ژاپۆن پەنایان برد بۆ چالاکیەکی خۆکوژی کە بە کامیکازی ناسرا بوو هۆکارەکەشی بۆ ئەوە ڕووبەڕووبوونەوەیە دەگەڕێتەوە کە لە نێوان ژاپۆن و ئەمریکادا بوو بەڵام بەشکستهێنانی و خۆبەدەستەوەدانی ژاپۆن کۆتایی هات لە دوای ئەوەی ئەمریکا چەکی ئەتۆمی بە هیرۆشیمە و ناکازاکییەوەنا لە دوای سێ ڕۆژ لە خۆبەدەستەوەدان ئاڵای ئەمریکا لە تۆکیۆ هەڵکرا بەو شێوەیە ئەمریکا توانی گۆڕانکاری لە دەستوری ژاپۆندا بکات یەکێک لەو گۆڕانکاریانەشەوە بوو کە ئیمپراتۆر نەتوانێت هیچ دەسەڵاتێکی سەربازی هەبێت ئەمە لە کاتێکدا بوو کە گەلی ژاپۆن ئیمپراتۆرەکانیان لەلا پیرۆز بوو بەڵام لە دوای ئەو بڕیارەوە تەنها وەک سیمایەکی وڵاتەکە مایەوە و هیچی تر جەنگی جیهانی دووەم بووە هۆی ئەوەی هەموو هاوسەنگیەکانی ناو حکومەتی ژاپۆن بگۆڕێت بووە هۆی ئەوەی سیستەمی حکومڕانی لە ژاپۆن ببێتە سیستەمێکی پاشایەتی دەستوری و پەرلەمانی ئەوەش واتای ئەوە دەگەیەنێت کە ئیمپراتۆر سەرۆکی دەوڵەتە بەڵام ئەوەی کە بەڕاستی بە سەرۆک دادەنرێت سەرۆک وەزیرانە بەم شێوەیە ئەو ژاپۆنی ئێستا لە لیستی وڵاتەیە کە مەکانە لە تەواوی ڕووەکانەوە ئەو هەموو نەهامەتی و داگیرکاریانەی بینیوە بەڵام وێڕای هەموو ئەوانەش دەستبەرداری وڵاتەکەیان نەبوون و توانیان بیگەیەنە ڕیزی سەرەوەی وڵاتانی جیهان